براینە هەر کەسێ قسەی خەڵکی هێنا بۆ یەکێکی تر فاسقە، دڵنیا بە فاسقە، حتا بە ڕازگۆیش هێنای. ئەو ئینسانانەی کە قسەی خەڵک ئەگوازنەوە بۆ خەڵکی تر فاسقن، تاوانبارن، خاوەنی گوناحی گەورن. ئەبێ تۆ گوێیان لێ نەگری، ئەبێ نەک گوێش نەگری، ئەبێ ئینکاریش بکەی. یەکێ قسەیەکیان بێ کاکە ئاگات لە خۆت بێ، ئەم قسانە چییە؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ هەر کەسێ خراپەیەکی بینی با بەدەستی بیگۆڕێ، ئەگەر نەیتوانی بە زمانی بیگۆڕێ، ئەگەر نەیتوانی ئەبێت لە دڵۆ پێی ناخۆش بێ هەڵسێ لەو مەجلیسەدا نەنشێ. هەر هەڵسانەکەت زۆر مهمە براینە. جاری وایە ئەو کەسانەی وا دانیشتن لە ڕوت نایە قسە بکەی، ناتوانی بیگۆڕی، بەڵام بە ئاسانی ئەتوانی هەڵسی، کە هەڵسیایی باشترین ڕەدە بۆیان، کە هەڵسیایت و وەتو نەوعێک لە تووڕێی و دەمچاوت تێکدا، ئیتر خۆی بۆ خۆی دیارە و ئەگەر عاقڵ بن ئەزان. نەسیحەتی ئەو کەسە بکەی ئەگەر بتوانی، ئامۆژگاری بکەی پێی بڵێ کاکە گیان ئەم ئیشەی تۆ ئیکەی گوناحێکی زۆر زۆر گەورەیە. ئەوە پێغەمبەر وا ئەفەرمێ صلی الله علیه وسلم، ئاگات لە خۆت بێ. ئەو کەسەی دوو زمانی ئەکا وەوازی لێ نایەنێ، ئەبێ قینت لێی بێ، ئەبێ قینت لێی بێ، چونکە خوای گەورە قینی لێیەتی. إن الله لا يحب المفسدين. معقولە خوا قینی لێ یەکێک بێتەوە خۆشت بێ؟ ئەی ئیتر ئەمە کەی وەلا و بەراءە؟ ئەی ئیسلامەتی چۆن وا ئەبێ؟ تو ئەبێ خوا کێی خۆش بێ ئەو کەسەت خۆش بێ، خوش کێی خۆش نەبێ بێ خۆشت نەبێ. دڵنیا بە ئەو کەسە قسە بۆ تۆ دێنێ، قسەش لە تۆ ئەبا بۆ خەڵکی تر. ئەو کەسانەی قسە بۆ تۆ دێنن قسە بۆ خەڵکی تر ئەبەن، هی تۆ جا ئاگات لە خۆت بێ، خۆت مەخەرە بەردەمی کەسانێک کە مەسلحەتیان لەکوێ بێ ئەوە ئەکەن. گومانی خراپ نابێ بە هیچ کەسێک کە قسەیەکیان بۆ تێنا، گومانی خراپ نابێ. ڕۆژێکیان عومەری کوڕی عەبدولعەزیز خەلیفەی مسلمانان بوو، کابرایەک هات وتی وەڵا فڵانە کەس وای وتە، ئەمیش وتی ئەگەر قسەکەت ڕاست بێ ئەوە بەر ئەو ئاەتە ئەکەوی کە خوای تەعالا لە سوورەتی قەلەم ئەفەرمێ لە ئاەتی 11 هەمازی مەشائین بینەمین، تۆ فیتنەی، تۆ دوو زمانی، بەری ئەو ئاەتە ئەکەوی. ئەگەر ڕاست بکەی قسەکەت ڕاست بێ، ئەگەر درۆژ بکەی بەری ئەو ئاەتە ئەکەوی لە سوورەتی حجورات یا ئەیها الذین ئامنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا، تۆ فاسقی. ئەگەریش ئەتەوێت عەفو تەکەین بەس جارێتر دووبارەی نەکەیتەوە، وتی بابە عەفوم کە بەخواتر جارێتر دووبارەی ناکەمەوە. ئەوە کاربەدەستە، خۆزگایە ڕبعێ کاربەدەستانی کوردستان وڵاتانی ئیسلام دەرس لەمە وەربگرن. دوو زمانەکان لە خۆیان نزیک نەکەنەوە، فیتنە و جاسووسەکان لە خۆیان نزیک نەکەنەوە، بزان چی مشکلە حەلە بێ لە وڵاتی ئێمە. ئەگەر خەبەرێکت بۆ هات تۆش مەڕۆ جاسووسی بکە لەسەر کابرا، کابرا خەبەرێکیان هێناوتیان فڵانە کەس وای وتێ، تۆش مەڕۆ جاسووسی بکە و بزانم ئایا ڕاستە، ئایا تۆش دوایە بی بە جاسووس. بەری ئەوە ئەکەوی کە خوای تەعالا لە قورئانە ئەفەرمێ وەلا تەجەسەسوا، و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ خۆتان پارێزن لە جاسووسی. ئینسانی مسلمان ئەبێ ئاگای لە خۆی بێ. ئەو کەسانەی کە دوو زمانی ئەکەن بۆیان هەیە تەوبە بکەن، تا ئێستا تۆ دوو زمانیت کردەوە نەتزانیە خەتەرە. ئەوە ئێستا مەلاتارەق باسی کرد و ئاەت و حەدیث جەخت لەسەرەوە کاتوە کە گوناحبارترین کەسە ئەو کەسەی کە دوو زمانیەکە لە نێوانی خەڵکە. ئێستا زانیت هیچ عوزرێکت هەیە ئیتر؟ ئاەت خوای تەعالا فەرمێ هەمازی مەشائین بینەمین، حەدیث پێغەمبەر فەرمێ صلی الله علیه وسلم لا يدخل الجنة نمام أو قتات. تواز بێرە تەوبە بکە، لەخوا بترسە، لە دوای ئەمەش تۆ بڕۆی هەر خەریکی فیتنەی بی، هەر خەریکی دوو زمانی بی، یعنی کەوابوو تۆ نوێژەکانت درۆیە، هاتنت بۆ جمعەت درۆکەی، ڕۆژ و گرتنی ڕەمەزانت ڕاست ناکەی، تاودانت بۆ عومرەکردن قیمەتی نییە. خوای تەعالا هەمومان پارێزوە لەوانە نەبین ئینشاء الله تعالی.